کاکە حەیدەر چۆنی براو باوکم کورە حەو برای باوکمەوە ئەوە لە بیر و چووە ئەی قەلا نەبوو بێ بۆ دوکان بۆ لام ئارە وەڵا ئەوم بان کردووە چاوەڕێژە نابتم کورە خەم نەبێ کورە بەخوا ئەو پارانە هاتەیکەین بە دوو ئەو نەبوت کاکە بێژەن دوکانم هەر نەبوو کردمی بە سەحیبی ئەم دوکانە دەیخوا ئاگای لێ بێ چاوەڕێتم زوویەیت نزیکی باشە بە ساقڵ بم دەیخوا حافیز بێژن داخرایەوە هیستەیەت بە قوربانێ بم خۆشم و خۆشی نەکەی خۆی ڕاگدا چییە ئەڵێ نازانم منی کردێتە ساحب دوکانەوانە کورە درۆی خۆ درۆ ئەڵێ مەڕە هەموو کەسەی گرێ عزیزەکەم شاکر لە بەی ئازیز وەڵڵی نییە هەن غەریبی دەکەم من غەریبی دەکەم بەس کاکە ئیشی دوکانی لێ ناگەڕێ کاکە دەورە وەرە دوکانێ شاکر باوەڕ بکە ڕۆدەیە دوکانی ناتوانی کورە دەوەرە لەگەڵ ڕەشیدی دادەنیشین هەندێک یادگاری دەجێڕینەوە چاوت ماز دەکەم شاکر لەوە کورە هەم شیرینی نییە لە شیرینی پێدرم شاکر لەوە دەی قوربانیتم سەد چاو ژنە کەچی شنی ئەم دەڕۆم دوکانی فەرموو ئەوە تێک چووە ناوەڵا ئەو هەر لەگەڵ دەستم هاینە سعدی بەری ئەو ڕوو دەبی بچمە دکتۆر موحیدی دکتۆرمە دەبی لەگەڵم بری ئەمی دووچی جارە بخۆ دکتۆری پێ نازانێ سەد دکتۆر هەیە حەز دەکەی بخۆم تەلەفۆنیان لۆ دەکەم دکتۆرێک هاتیە باشترین دکتۆر حەز دەکەم بڕۆ کەوی یعنی نابیات تو بێ لەگەر من ئیلۆچ بێ بابا خۆم کلچێت تومە عزیزەکەم لە خۆت بەتەنێ بڕ سعدی حەز دەکەم ئەتون لەگەڵ بێ کە دەچمە دکتۆر ئەوە ئەشیاکی پێویست بوو من نەمتوانی بچم بکڕم لێ بابا شەیلۆچیە حەبە و دەرمانە هەبلێ سەلام عەلەیکم و حەبانە بدێ ماخرا نەبێ خۆ قابلە نییە نەوەمی ناتەقێنی ئەی زۆر قەنجکێ بەڕاستی چاوەکەم تووڕە نەبێ ها ئیشم بێ چاوەکەم دێخۆ حافیز ئەگەر ئەتوو دەستت ناو زێر بێ برادەرەکانی تەلەفۆن لێ بکەن ڕۆشتیە ژن چییە منداڵ چییە کەس نازانێت